کاک عەبدولسەلام چۆنی؟ باشی کاک عەبدولسەلام سەم لێدوانە شتون خین دیتەوە خوێندەوە کە دەڵێی پارتی 43 بۆ 45 کورسی دێنێت دەتوانین ڕوونکردنەوەیەکم دەی لەسەر چ ئەساسەک ئەو لێدوانە خۆ وتی پارتی کورسیەکانی کەم ئەبیت چل ئەبیت وتم 45. باشە چ ئەساسەک ئەو لێدوانەت دا کاک؟ چۆن؟ لە چ ئەساسەک ئەتوو ئەو لێدوانەت پێدرا یانی کو تەقدیر دەکەی چل 45 کورسی دێنێتن؟ لەسەر ئەساسی ئەوەی کە تەنها حزبە ئێ بڕوای بە ڕێکخستنی خۆی هەیە، هیچ کێشەی نییە، ئیلتیزام ئیلتیزامی کادرەکانی تاقی کراوە، پاشان یانی ئازادم چی بلێم کاکە من یانی. ئەزانم ئەزانم ئەمەش پرسیارت لێ کەین بەس کاک عەبدولسەلام مزاهەرە دەکرێ لە هەولێرێ ڕیفران مەسەن دژی ئێران مزاهەرەیان کرد هەزار کەسی پێ کۆنەبۆوە ساڵیادی پارتی بوو 200 کەسی پێ کۆنەبوو یعنی وەختی خۆی دەیکرد چەند هەزار کەسی پێ کۆ دەبەوە ئاخر ئەمنیش یعنی پرسیار لێ یەکەم بەس ئەی بەس ئەمنیش هەق خۆم نییە پرسیار لێ بکەم کاک عەبدولستار کاک عەبدولسەلام یەک دەقە ئەمن هەق خۆم نییە ئەمنیش بڵێم ئەو تەقیمەت دروست نییە حزب حزب بە بەس باشە ینی حزبک خاوەنی کارەساتی شنگال بی من وڵامی تۆمدا ئەو شتانە بە من مەلێ بۆ خۆت پێت وانییە ئێ بۆ بۆ ینی بۆ نا قبوڵتان نییە ڕەخنەتان لێ بگیرێ من پێم وایە دە پا دە 15 کورسی دێنن یعنی حەق خۆم نییە بڵێم بیرە کاکە کێ ڕێگای لە تۆ ئێ بەس ئەتو تەقدیراتت لەسەر چییە دەرێ 45 کورسی دێنێ وەکو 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 چۆن تۆ تەقدیراتت لەسەر پازدەیە تەقدیری خۆت هەیە منیش تەقدیری خۆم هەیە. ئێ باش ئەو خەڵکەی هەموو ناڕازییە لە سەجادە لە هەموو شوێنێک ئەرێ کاکە کاکی خۆم ئەتەوێ شتێک لەسەر زارم دەرکەی وەکو ئەو جارە چی تەوێ پرسیارت کرد و من وەڵامتم دا. ئێ ئێ بەس ئەمنیش پێت دەڵێم پێت دەڵێم کاک ئەوە. نامەوێ من نەوەیە مناقەشە بکەم عەزیزم. ئێ کو بەر ئەدی کو لێدوان دەدەی ئەگەر کەسێکی سیاسی نی لۆ لێدوان دەدەی. یعنی لە تۆ ئیجازە لە تۆ وەربگرم پێش نا نا ئینسان کە لێدوانی دا کە لێدوانی دەنا نە حەق خۆتە بەس کە لێدوانی دا دەبی تەقدی خەڵکیش ئەوە ڕەخنەی لێ دەگری سەرنج دەدا یعنی ئەم پێم وانە ئەمەش حەق خۆمان نیە پرسین برێن کاک عەبدولسەلام حوکمڕانییە کە خەڵک لە ئەلف لۆیای بێزارە لێی کو کاک عەبدولسەلام دەرێ 45 کورسی دەینین. ئەرێ کاکی خۆم تۆ پرسیارت کرد گوتم بە تۆ پارتی بڕوای بە بە ئیشی خۆی هەیە بڕوای بە ڕێکخستنەکانی خۆی هەیە ئیلتیزامی خۆی هەیە پارتی کێشەی نییە خەلکی تر کێشەی هەیە ئەمە وڵامەکەمە ئەوە وڵامی سوالی ئەی بۆ لە خۆپیشاندان و کار و چالاکی سەت کەس کۆ نابتەوە ئەدی ئەو ڕێکخستنە لۆ نما وەختی خۆی بە هەزارانی هەبوو ها ئێ بۆ وازت لێ بینم تۆ کارەکتەرێکی سیاسی ئێ بەس کاک عەبدولسەلام ئەوە گفتوگۆ نییە بەو شێوەیە تو کەسێکی سیاسی و کادیرێکی ئێ ئەمە هەق خۆمانە بڵێن بێزار بووینە لەوەی کو تەقدیرات دایم و سەعە دەڵێن 45 دێ یعنی گرەنتی چت هەیە 45 دێ وەکو چۆن تو گەرەنتیت هەیە پانزە کورسی دێنن من پێم وایە ڕەنگی بەو تەقدیراتانە بێ لەبەر ئەوەی حوکمڕانیی باشی نەکردیە. ئەرێ عەزیزم وەڵڵاهی وەختی خۆت و وەختی خۆم لەوە موهیمترە بەو بەو قسەیە نازم مەبەستت چیە ئێستا ئەو درێژ کردنە مەبەستم ئەوەیە لام کۆمیدیە یانی کە کە لام سەیرە یانی پارتی هەموو جار دەرێ چل چل و ئەتەوێ پێنج تۆرەم بکەی ئەتەوێ تۆرەم بکەی بەخوا نا نا پێت ناکرێ کاک عەبدولسەلام ئەتوو پێت لە ناکرێ نانا لۆ توڕەت دەکەم برا ئەمە گفتوگۆ دەکەین خۆ بەو پەڕی ڕێزیشەوە گفتوگۆ نەخێ ئەو دەکەین گفتوگۆ نیە ئەی چییە گفتوگۆ ئەوها ناکرێ ئەی چییە نەخێ ئەو نا ئەتەوێ ئیستفزازم بکەی و تەواو. ئێ باشە ڕۆژنامەنووس ئیشیتی ئیشیتی پرسیار لە ئەوی دەسەڵات بکە کورە خۆ ڕۆژنامەنووسی لە هەویە نییە بەڵێ عزیزم عزیزم استغلالی ئەوە نەکە من دلم فراوانە من تحمل ئەکەم ئەگینا هەرگی کەیسێکی تر بە تاقەتم نییە من پرسیارێکت کرد وەڵامی تۆم دا تەواو کاک عەبدولسەلام ئەتوو لە لیژنەی ئەوەی بووی ئەو قوربانیانی شەنگال بووی لە پەرلەمان نەخێر لە هیچ لیژنە نەبووم ئەی چ دەکرد لە چ لیژنەکی بوو لە پەرلەمان؟ تۆ حەقت چیە بە من؟ تخوا ئەوە جوابە کاکە تو کەسێکی سیاسی ئەمە حەقی خۆمانە خەڵکێکی ڕۆژنامە نووسین ئەرێ چالاک کاکی خۆم بڕۆ لە بڕۆ لاپەرەی پەرلەمان خولی سێیەم لوجنەکان دیارن تۆ ئەرێ تو مەبەستت یعنی چیە لە معقولە لە هیچ لیژنە نەبووی چی؟ کاک عەبدولسەلام چی؟ لە هیچ لیژنە نەبووی پێت وتم بڕۆ سەفحەی پەرلەمانی کوردستان خولی سێیەم لوجنەکان ئەندامەکان ناوی منی تێدایە و ئەندامی ئێ بەس ئەم دەمەوێت لە زاری تو بزانم یعنی چی ئاخر خکو دەتگرمەوە تا دەچم دەخینمەوە بە قورئان ناتوانم بتگرمەوە ئەها یعنی تۆ باوەڕت بە لاپەرەی پەرلەمان نییە؟ بابە باوەڕم پێیە بەس ئەو دەمیە تو تەلەفۆنەکە هەڵناگریەوە ئەتو تەلەفۆن براکەم ئەزانم بەس خۆ من دراسەی مادستێر ناکەم ئەم دەمێ لە زاری تو شتەکیان پێ گوتی من دەمێ لێت بپرسم با بزانم ئاخر ئەتو ئەسم پێ بڵێم ئەتو لە بەش لەوەی شنگال نەبووی لە قوربانیانی شنگال ها دەبا. من حەسەن تو حەسەن کاکە تو معلوماتت نییە ئەو کاتە من ئەندام پەرلەمان نەبووم. لە 2000 و چەند ئەی لە چ لە لیژنەی لە پارتی لە هیچ لیژنەشیان دانانای لە تایبەت بی بە شەنگال؟ نەخێر. ئەوانەی کۆمەک بکرێن و یارمەتی بنەماڵەی قوربانیەکان و ئەوە شەهیدان یان شەهیدانی پێشمەرگە بکرێ ئاخر وەڵا قسەی خراپ لەسەر دەگوترێ کاک عەبدولسەلام. زۆریش وەکوێوە ئێ فێرە سلێمانیش بووی ها ئەوە چۆنە تۆ هیچ لەگە بەشی ئافرەت و شتیوالە نەبووی کە ئافرەت سەردانت بکە کاک عەبدولسەلام ئافرەت و شت بێنەلات نەخێر نا ئەرێ کاکە تۆ تۆ ئەگەر بتەوێ شتێک لەسەر من بنووسی بنووسە خەڵکم ناسم نانووسم بەس براکەم ئەم دەپرسم ئەوجە دەپرسم عەزیزم ئەوە عەزیزم ڕوو بە ڕووە لێتان واز دەکەین بینە تو من نام ناسیوە دیارە هەموو هەموو شت لەسەر من ئەتوانی بکەی نە مەسەلەی پارە نە مەسەلەی ئافرەت بە بە دێربین نایبینی لەسەر من بەڕاستە ئەوە ئەوە ئەو ئەو بڕۆ بپرسە بڕۆ بمناسە من کێمە پاشان ئەو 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 ئەم مەسرەحیە لەگەل من بکە حەزیزم تۆ نامناسی. کاک عەبدولسەلام بە غەڵەت تێم مەگە بەس هەر بۆ پسیار زۆر باشە جار دێتێ لالە باش لە تو تێگەشتم بە غەڵەت تو تێنەگەشتم ئێ نا نا ئەو بڕۆ پسیارە دەمەوێ باش بکەم بڕۆ وەختی بابە خۆی پێش وەختی تۆ خۆی کو عەمرت قبوڵ چەندە ئەرێ کاک عەمرت چەندە؟ 68 من موال 55م ڕەنگی لە تو نزیک با بم خۆ من حەفت ساڵ لە تو گەورەترم بەڵێ وابزانم 69 بوو 69 بوو کە تو سێ ساڵ بووی یەکەمین وتاری من لە مجەلەیەک بڵاو بووە، واتە من لەو کاتەوە لە ڕاگەیاندنم عەزیزم. ئێ ئەوجە چییە یانی خۆ بە باشە بە بە باشە هەندێیە ئەتەوێ خۆ بە ئەتەوێ هەندێیە یانی تا خۆ بە هەندێ یانی بە عومرە هەزاران کە نا نا دوایەک یانی چییە تو لە ئەزانم سەنگەرەکی ئەزانم خراپ ڕاگەیاندن دای. چییە ڕۆژنامەگەری چییە عەزیزم کاک ئەمەی تۆ عەبدولسەلام ئەڵێی کاک عەبدولسەلام من پرسیاری نازانم کۆتایی چیتەوێ ئێستا بۆ دوایین دەبێ بزانم پرسیار چیتەوێ لە من دوایین پرسیار کاکە من من دوایین ئێ الحمدلله ئا ئەوە جوابی ئەدەم مادەم ئەخیر سوال جوابی ئەدەم. کاک عەبدولسەلام وەختی خۆی خوشکەکەت نەسرین بەرواری شووی بە عەیبە ئێ عەیبە بە عەیبە پرسیار عەیبە بکەم شەرم بابە بۆ عەیبەن شەرم گو بکە کەسی شەرم سیاسین شەرم بکە عەیبە بۆ تۆ عەیبە شەرمە شەرمە ئێ بۆ شەرمە عەیبە هەش ئێ تۆ بۆ لەگەر من شەرمە تۆ شتێکی بکە کەرەکتەرێکی تۆ لەگەر سیاسی من قسە بکەی باسی من بکە باسی عایلەی من ناکە من نە باسی خوشکتوم کردووە نە ژنی بابە تۆم خۆ قسەی خراپم عەیبە نەکردووە عەیبە جوێنم عەیبە خۆ عەیبە واز تەشیرم ئەنە نەکردووە ئەتو ڕاوز با کاکە واز پرسیارەکە بینە بکەم واز بینە واز بینە قەپاتی ئەکەم ها بۆ تو نەخۆشە ئێ ئەتوێ بۆ من بۆ ئیحترامی کورە کاکە تو تۆ کارەکتەری تۆ سیاسی پرسیار لە منە خوشکیشت بکە تۆ حەقت کارەکتەری بە کەسی تر سیاسیە نییە کاکە خوشکت کە وەزیر من بووە سیاسی نیم من سیاسی نیم و مەسئولیش نیم کو تۆ خوشکت حەقت نییە سیاسی باسی بووە عایلەی من بکەی ئێ خوشکت واز سیاسی بینە بووە واز بینە واز بینە وەڵا زۆر ئێستا لێرە خۆتە بە قسە قەپات کە لۆ خۆت قەپات کەم وازم قەپات لەبینە ناکەم قەپاتی کە عەزیز ئەو قاپی پرسیارەشم بەخێر هەیە بێی ئەو پرسیارەشم هەیە بەخێر وەڵا کاک چی عەبدولسەلام ئەو پرسیارەم هەیە قەپات دەکەی لۆ خۆت بکە ئەو پرسیارەمان کاکە هەیە. تۆ مافت نییە ئەو پرسیارەم لێ بکەی. چۆن مافم نییە تۆ ئەگەر ڕۆژنامە نووس بی. مەسەلەی کاکە مەسەلەیەکی شەخسیە. چۆن شەخسیە بابە کارەکتەری سیاسین بە باسی قوربان. عایلەی من مەکە عایلەی من نات حەقت نییە. کورە چۆن خوشکت خۆ ڕەئی من وەرگری بکە. کاک خۆم خوشکت واز وەزیر بینە بووە بە واز سای بینە کورد واز مێردی بینە بە کەسەکی واز عەرەب بینە واز بەوە بینە بە سەرۆک واز بینە کۆمارە عەیبە کرد عەیبە عەیبە عەیب نییە عەیبە نێ شەرم لە خۆ. کورە بابە عەیبکە عەیبکە ئەو قسە مەکە جوان نییە تو دەرێ نە خوێندەواری بابە ئەگەر ئەگەر سیاسی نەبن حەق خۆتانە ئەگە سیاسی نەبن کە سیاسی بن دەبی بەعس بکرێ ئەتو جواب نادەیەوە هەموو هێ تەهەروب دەکەم چ لێ بکەم ئەوە عائلی نییە باسی بابە ڕۆناالدۆ کاکەوە هەموو سیاسەکانی ئەوروپا کلنتۆن ماچی کچەکی کرد لۆ بووە کەتە ناو بلۆکە ئا بلۆکە زۆر خۆتە بلۆکە منش بڵاو دەکەمەوە.